بۆ حکوومەتێکی ئەو بەناو جمهوری ئیسلامی، ئیسلامی سیاسی، بۆیە بەم شکڵەی پێ هاو لە سەتحی مەنتەقە کە جمهوری ئیسلامییەکی قودرەتمەندی بوو، ساحێب مەملەکەتێکی دەوڵەمەند بوو، پووڵ و سەروەت و سامانی ئەو مەملەکەتەی کرد بە قوڕگەوانە. ئیسە سووریە بە پووڵی ئێران ئەژی، بە چەکی ئێران ئەژی، بە هێزی ئێران، ئێران مەبەستم جمهوری ئیسلامییە، حکوومەتی ئێران نە خەڵکی ئێران. جا بۆیە ئەم سناریۆ بە بڕوای من ڕووخانی جمهوری ئیسلامی قەتعیە و جمهوری و خەڵک و و جمهوری ئیسلامی خەریکە عومری بۆ کرد، بەڵام بۆ ئەوە کە ئەم سناریۆ ڕەشە کە ڕژیمی پاشایەتی ڕووخا ئەم ڕژیمە هاتە سەر کار تێکرارۆ نەبێ، ئەبێ کرێکاری کۆمۆنیست حیزبی کۆمۆنیستی خۆی ببێ ئەمجارە ئەبێ بەم شێوە بڕوات. وەگەرنە موشکلی کرێکار ئەوکاتەوە نەبوو کە موبارزەی نەکرد، خەباتی نەکرد، خۆی نا بە کوشت، ئیعترازی نەکرد، شێری نەوتی نەبەست. هەمووی ئەم کارانەی کرد بە زیادیشەوە کردی. بەڵام ئەوەی کە نەبوو ئەوە رێک نەخرابوو، رێکخراوەیەکی موتەحەزب و موتەشەکلی کۆمۆنیزم نەبوو. کۆمۆنیزمی یەعنی ئازادی و بەرابەری لە تەقابوڵ لەگەڵ نیزامی سەرمایەدارییە. ئەم تیشکە و ئەم ڕۆشنبیریە حیزبێکی کۆمۆنیستی توانی ببڕێەوە. ئەگەر ئەم تەبەقەی کارگەری ئێرانە لە جوابی سوالەکەی تۆ بەمە بگا کە ئەم حیزبە کۆمۆنیستیە خۆی پێک بێنێ، قەتعەن من لێرەوە وەکو ئینسانێک تەزمینێکم کە سەرکەوتنی ئەمجار بە نەفعی تەبەقەی کارگەر و خەڵکی ئازادیخوازی ئێران، بە نەفعی بەشەریەت ئەبێ لە ئێران و لە دونیا. جا بۆیە ئەمە شتێکە کە بێ تەبەقەی کارگەر لە دەرەجەی ئەوەڵا متوەجێ مەوزاع بێ و بە شوێنیشیا گەنجان و لاوانی ئەم دەور زەمانە کە ملیۆنها ئینسان تەشکیل دەدەن بێ وریای ئەم شتە بن. کۆبوونەوە لە دەر ئاڵای کۆمۆنیستی، کۆبوونەوە لە دەوری خۆشبەختی و ئازادی و بەرابەری و بەرابەری و ڕەفاه و ئەمنیەتە. بێ کۆمۆنیزم ئەمنیەت وجودی نییە. جا بۆیە چونیشە بۆیە خەریکم ئەم قسە بەم شێوە ئەکەم کە دەیان تەلەفزیۆن وجودی هەیە کە ڕۆژانە عەلەیهی کۆمۆنیزم قسە ئەکا. کۆمۆنیزمیش بەشێکە کە بەداخەوە بە لەحازی مادیەوە دەسەڵاتی کەمە، وەلێ ئەو بەشەیە کە ئەدا لە ڕیشەی ئەمە، ئەمە لە ڕیشەوە قەت ئەکا. ئینقلابی 57م بەڵایە بەسەر هات و ئەم 35 ساڵە کە ئیسە خەڵک بەم شێوە ئەکوژرێ، قەتڵ عام ئەکرێت، لێدرێت، بێنان و ئاو ئەکرێت، تەوەڕومە، گرانییە، هەموو شتێ ڕووی تێکردووە، ناشیە ناشی بوو لەو زەعفە کە ئەو دەورە بوومان. ئەم زەعفە ئەبێ جوبرانەوە بکەین و خۆمان ئامادە کەین بۆ ڕووخانی ئەم جمهوری ئیسلامی بەم ئیعتبارە کە خێر و خەڵاتی ئەم حەرەکەتە و ئەم ئینقلابەی دوایین چەکی گیرفانی خەڵک ئەو حیزبە دروست بێ. بێ ئینقلاب و بێ حیزبی کۆمۆنیستی ئیمکانی ئەوە کە خەڵک کەونە ئاسایش و ئارامش نابێ، ڕژیمە تریە لەمان کەسیف تر. جا بۆیە بێ وریای ئەوە بین. زۆر سپاس. تۆ باست لەوە کرد کە تەبەقەی کاریگەر بۆ ئەوەی کە لەم وەزیەتە نەجاتی بێ دوای 34 ساڵ لە جمهوری ئیسلامی و لەو هەمووە گرانی و نەداری و بێکاری و فەساد و فەحشا کە ئەیبینین نەجاتی بێ دەبێ حیزبی کۆمۆنیستی حیزبی خۆی حیزبی کرێکاری بێ. ئایا تۆڵێ بێم حیزبە پێک بێ یان حیزبە لان ئەم حیزبە هەیە، ئەم حیزبە لان حیزبی حکمەتیستە. دەبێ فەرا تەبەقەی کارگەر ئەبێ ئەم حیزبە بکا بە حیزبی خۆی. لە دەوری ئەم ئاڵای ئەم ئاڵا و پەرچەمێک کە بە ڕوونی لە دنیای بێهتەرا باس کراوە یا لە دنیای باشترا کە بەرنامەیەکی زۆر زۆر عەمیق و هەمە جانبەیە و جوابی نیازەکانی بەشەریە دراوەتەوە بە تەبقەی کارگەر و بە ژن بە پیاو بە مناڵ بە پیر بە هەموو شتێکەوە دراوەتەوە دژ بە هەموو بێ عەدالەتیەک کە ئەمڕۆ سەرمایەداریەکە لەم بەرنامە هات و ئەم بەرنامە بەرنامەی حزبێکە بە ناو حزبی کۆمۆنیستی کارگەری حکمەتیست ڕابەرانی خۆی هەیە، ناسراوی هەیە، کادری هەیە لە سەتحی ئێرانا حزوری هەیە، وجودی هەیە. ئەبێ ئەم حزبە بێ بەم حزبی تەبەقەی کارگەرە. مەبەستم ئەوە نییە کە هیچ نییە و بڕۆن گەڕن بەشکم شتێ پەیا بکەن. دروشمەکانی ئەم حزبە بکەن بە دروشمی خۆتان، ئاڵای ئەم حزبە بکەن بە ئاڵای خۆتان و بەم حزبە و بەم تیژبینی و بەم پەرچەمەوە بڕۆنە پێشەوە. خەڵکی تەبەقەی کارگەری ئەم دەورە خۆشبەختە کە بەرنامەیەک وەکو بەرنامەی دنیای باشتری هەیە کە حزبێکی بەم شێوە پاک و خاوێن و ئازموودە و ئازمایش دیدە و با تەجروبە و خاراوی هەیە. ئەمە جێگەی شانازییە بە بڕوای من لە دەرەوە ئاڵا کۆبێتەوە. حزبی حکمەتیست خۆی ئامادە کردووە بۆ وەکو یەکێک لەو حزبە جدیانە بۆ ڕووخانی جمهوری ئیسلامی و بۆ هەڵگەڕانەوەی ئەم ئەوزاعە بە نەفعی خەڵک و جامعە و تەبەقەی کارگەر. بێ ئەمە بە نەزەر من هیچ نا. ئەبێ ئەمە تەقویەت کەین، ئەمە بەهێز کەین، ئەمە خاراوتر کەین، ئەمە با تەجروبەتر کەین. ئەمەش ئەو خەڵکی پەراکەندە، خەڵکی بەربڵاو، خەڵکی شاخە شاخە. بە هیچ نابێ خە بە ئارەزوو نابێ بەشت فەقەت ئارەزوو بکە لە دەر یەکۆ بێتو لە دەر یەکۆ بێتو بالاخرە من کارەکە من لە بیرمە لە ساڵی 56 تر لە شعرەکانمانەوە بوو کەما ئەوەی کە گوێی زاڵم کپە لە حەنای تکا مەر مەزڵوم بە سیخ کونی تێ بکا. خەڵکەکە کۆ نەبێت و بالاخرە متحد نەبێ و متشکل نەبێ بالاخرە هیچ نەکا. تۆ حەسێبی کە ئێمە لە عەرزی 10 مانگا وەختێ کۆمۆنیستەکان کۆمەڵەمان دروست کرد هەزاران کاری گەورەمان کرد. متشکل و متحزب و هەموومان زانین چی بکەین. تۆ تەنگمان بە جمهوری ئیسلامی هەڵپێچاندووە. زۆر سوپاس وەڵا دارابی گەر پێت وایە لە تەوزیحاتەکانا مەجموعەن نوقتەیەک لە بیرت چبێ یا فەراخان و بانگەوازێکت کردبێ فەرموو گەر نا من سوئالێکی ترم فەقەت هەیە ئەوە ئەڵێم سەبارەت بە. کە ئینقلابی 57 ئینقلابێکی بەرحەق بوو، ئینقلابێکی بەرحەقە، پڕە لە ئازموون و تەجاروبی گەورە، خەڵکی ئازادیخواز نەک ئەو نەسڵە، ئەم نەسڵەش ئەشێ ئیفتخاری پێ بکا، گوێ بە جمهوری ئیسلامی نەدەن کە بە لاڕێیا با، گوێ بە ڕژیمی شکستخواردووی سەڵتەنەت نەدەن کە خەریکە کڵاوەنێتە سەر خەڵک، هەمووی ئەوانە بۆ ئەوەیە کە خەڵک فریب بەن، خەڵک تەحمیق کەن، نەیەڵن ئینقلابێکی تر بە وەسیلەی خەڵکی کرێکار و زەحمەتکێش و ئازادیخواز و گەنج و جەوان بە وجوود بێ. ئێوە ئەمە بە تەقویەت کەن، هەموو فڕوفێڵەکانی ئەوان پووچەڵ بێتەوە. زۆر سپاس بۆ تەوزیحاتەکانت عەبدوڵا دارابی لە ئاخرین پرسیارما حەتمەن لە جەریانا هەی وەکو کەسێکە چێرەیەکی ناسراو و خۆشەویست و مەحبوبی شاری مەریوان لە حەتمەن لە جەریانی زیندانی لوقمان و زانیار کە ماوەیەکی تورانیە لە زیندانی ڕەجایی شاری کەرەجان تا جێگای من ئیتلاعم بێ ئەوڕۆکە سەعات شەشی بەیانی، شەشی ئەوڕۆ بەیانی، گوایە لوقمانیان لە بەند هێناوەتە دەرەوە، بە قەولی خۆیان ئەیبەن بۆ دادگایی و زانیاریشیان بردۆتە سلولی ئینفرادیۆ و تا سەعاتی دەی ئێرە کە دەکاتە شایەد 12، 12 و نیوی ئێران، گوایە خەڵک هیچ خەبەرێکیان لەوەی کە چیان بەسەر هاتووە ئەم دوو جەوانە لە زیندانی جمهوری ئیسلامییا کە مەحکوم بە ئێعدامن، خەبەریان نییە. تۆ لێرە قسەکەی من ئەوەیە کە بانگەوازی تۆ وەک چێرەیەکی ناسراو و خۆشەویستی ئەو شارە کە ئەوانیش مەریوانین بۆ خەڵکی مەریوان دژ بەم عەمەل و جەنایەتانەی جمهوری ئیسلامی کە هەر ئان مومکین ئەم جەوانانە ئێعدام کات چییە فەرموو کورت لەم بابەتەوە چەند دەقە ئەگەر فەرموون. بەڵێ من هەم وەکوو خۆم وەکوو کەسێک کە خەڵکی ئەو شارە بە باشی ئەناسم و لەوێ گەورە بووم و لە نێویانا تێکەڵ بووم و تێکەڵم ئەم خەبەرەم بیستووە بەڵام واقعەن دڵتەزێن ببووم. ئەم خەبەرە چون ئەزانم جمهوری ئیسلامی ئەم ڕا ئەیەوێت لەم شەرایت و ئەوزاع و حاڵە کە تێی کەوتووە و کەمێ ئیمکاناتی بۆ فەراهەم بووە و هەریکن دەست لە ملان ئەکەن لەگەل ئەمریکا و ئەوروپا لەم ماوە کورتە خۆتان ئەزان لە ماوەیەک کە سێ مانگی ڕابردووە کە ڕۆحانی هاتۆتە سەر کار سەدها نەفەر ئیعدام کراون. هەزاران نەفەر هەر شەش سەعات یەک نەفەر ئیعدام کراوە. هەزاران نەفەر دەستگیر کراون و خەریکن دەستگیر ئەکرێن. ئەمە مەسەلەیەکە کە جمهوری ئیسلامی گەرەکیە ئەم ئەبزارە ئەسلیەی خۆی کە بریتیە لە ترور وەحشەت لە جامعە و بریتیە لە ئیختناق مرەتەب دەمە زەردی کا، مرەتەب ئامادەی کا و مرەتەب خەلکی پێ بترسێنێت کە نەبێتە باعس لەوە کە خەڵک بژێننەوە شەقام و نەبێتە باعس لەوە کە ئیعتسابی عمومی لە سەتحی ئێرانە دەست پێ بکا. ئەم ئەهدافە ئەهدافی ئیسەی جمهوری ئیسلامیە و ئەیەوێ بە کوشت و کوشتار و ترۆر و ئیختناق جەوی جامعە موختەنەق کا، بیترسێنێ بیتۆقێنێ یانێ سیاسەتی ترس و تۆقان ئیسە سیاسەتی ڕوحانی و ڕژیمەکەیەسی جمهوری ئیسلامیە بۆیە ئەمڕا چون ئێمە وەکو حزبی حکمەتی هەر لە سەرەتای ئەم بەحسەوە تا ئیسە لە تولی ئەم دوو سێ ساڵە مرەتەب ئەم مەوزوعە و ئەم جەریانەمان تەعقیب کردووە مرەتەب حمایەتمان لێ کردووە خەڵکمان بۆ هانداوە و خەڵکیش هانێ دەین بەڵام ئەمڕا بێ هوشیار بن چون ڕژیمی جمهوری ئیسلامی ئیحتیاجی بە ترس و تۆقانی زۆرترە. بۆ ئەوە کە نەیەڵن ئیعدامی کەن یەک رێگە هەس نە دوو نە سێ فەقەت یەک رێگە یەک رێگە چارە ئەویش ئەوە کە خەڵک بڕژێنەوە شەقامەکان خەڵکی شاری مەریوان خەڵکی شارەکانی کوردستان بە حەمایەت لەم دڕەندەگیە کە جمهوری ئیسلامی تا ئیسە کردووە ئیسە گەرەکە پەرەی پێ با تاقە رێگە یەک شتە ئەویش ئەوەیە کە بە کۆمەڵ بڕژێنەوە شەقامەکان و ئەسرات کەن بژن داوای ئازادی ئەو دوانە و هەموو زیندانیانی سیاسی بکەن و ئیجازە نەدەن ئەم سناریۆ ڕەشە جارێکی تر باڵی ڕەشی بەسەر ژیانتان و ماڵ و مڵکەت و منداڵەکانتان دان و ئیعدامیان ئەم ڕایانەوێ بەم شێوە ئیعدامی بکەن ئەو کوڕانە ئیعدام بکەن جا بۆیە ئەبێ ئێوەش چەندتر لە جارەکانی تر موعتەرزتر لە جارەکان تر، ڕۆشنتر لە جارەکانی تر، دەست بنن نێو دەستێک، متحد، متشکل، ئەم موبارزە بەرە پێشەوە، نیشانی بەن بە جمهوری ئیسلامی. کە ناتوانێت ڕۆڵەکانیان ئیعدام کا، ناتوانێت لوقمان و زانیار ئیعدام کا. داوام لە خەڵکی مەریوان ئەوەیە کە هەر ئیستە، هەر ئیستە بە هەموو توانایەک، من چون ئەزانم هەر لە سەرەتای بیستنی ئەم خەبەرە تا ئیستە خەڵک زمزمەی ئەوە کە کۆ بن و قسە و باس و تەگبیر و ڕاوێژ ئەکەن بۆ ئەم کارە، ئەمە ئەمە هین کەن، بیتەقێنن و بێنە مەیدان و دەست بێنە نێو دەست یەک و ئیعتراز و تەزاهوراتی خۆتان بە ژن و بە گەنج و جەوان و ئەوەی کە ئەتوانێت بێنە مەیدان بوێستن تکا و شفا و ئەچۆ مەوزوعە رێگەی تکا و شفا و لاڵە و ئەمانەی نەماوە لە لای هیچ بەشێکیان و هیچ مەرتەجع و هیچ مەقامێکی دەوڵەتی ئەوەیە کە بە ئیختیاریان پێ بەن. کوشتنی ئەوانە بریتییە لە ئیعتراز و تەزاهوراتی یەکپارچەی خەڵکی مەریوان و هەروەها حمایەتی گەرم و بێ وێنەی خەڵکی شارەکانی کوردستان. ئەمە تاقە پەیامێکە کە من لە تووی لەم سێ ساڵە کە ئیدامە دا ئەم ڕائەڵێم کە جدیتر ئەم پەیامە بەن بەڕێوە. داواتان لێ ئەکەم نەیەڵن ئەم دوو نەفەرە ئیعدام بکەن، نەک ئەم دوو نەفەرە هیچ کەسێکی تر، چون بە ئیعدام کردنی ئەمان دیسانەوە دەورێکی تر ئینسانکوژی لە شارەکانی کوردستان و ئێرانا پەرە پێ ئەدرێت. بەری بگرن، متەوەقفی کەن و ستۆپی کەن. زۆر سوپاس بۆ تەوجیحاتکانت عەبدوڵا دارەبی. بینەرانی ئازیز و خۆشەویستی تلویزیۆنی پەرتوو لێرە هاتینە کۆتایی بەرنامەی ئەوڕۆمان. شاد و سەرکەوتوو بن. منیش سپاستان ئەکەم و هەر بژین و خۆش بن.